دەرخستەوە بۆ نانەوەی پشێوی جارێکی دیکە خوێنی هاوڵاتیانی بێ دیفاعی شاری کەرکووکیان ڕشتەوە تێرەستان دوو ئۆتۆمبیلی بۆم ڕێژکرا و بۆمبێکیان لە گەڕەکەکانی کەرکووک تەقاندە و باهۆیانەوە نزیکەی 6 کەس بریندار بوون ئاسایشی کەرکووکیش زانیاری وردی سەبارەت بابوونی ئۆتۆمبیلێکی بۆم ڕێژکراوی دیکە بە پۆلیسی کەرکووکدا ڕێگەیان نەدا بتەخێندرێتەوە و پوچەڵیان کردەوە ژمارەیەک پەلاماری تیرۆریستی لە شاری کەرکووک 6 برینداری لێکەوتەوە و زیانی زۆریش بە دوکان و ماڵی هاوڵاتیان گەیشت و ژمارەیەک ئۆتۆمبیلیش سوتاند لە بەردەم پاشکۆی خوێندنی کوردی لە گەڕەکی ڕەحیماوە تێرۆریستێکی خۆکوژ بە ئۆتۆمبیلێکی بۆم ڕێژکراوی جۆری کیای بەرەڵگرخۆی تەقاندەوە و لە ئەنجامدا 55 کەس بریندار بوون و زیانێکی زۆریشی بەرخان و ئۆتۆمبیلی هاوڵاتیانی ناوچەکە گەیاند کەس بریندار هیچ کەس شەهید ماڵ نەگرتو خۆکوژیە بڵێ خۆکوژیە سارەیەشی کەیە هاتووە لەم ڕێگەیەوە لە ڕاست تەربیەی کوردی خۆی تەقاندێتەوە لە نەتیجە ئێستا زیاتر لە 5 بریندار و زەرەرێکی زۆر کەوتووە بە ماڵەکان و ئێستا خەریک لێکۆڵێنیان ئۆتۆمبیلێکی دیکەی بۆم ڕێژکراو لە دووسایدی عەرەفە و نزیک بەنزینخانەی ئەڵماستەقییەوە کە ئۆتۆمبیلێکی پاسەوانەکانی بەڕێوەبەری پۆلیسی کەرکووکی کردووە ئامانجوو بەهۆیەوە دوو لە پاسەوانەکانی و هاوڵاتیەک بریندار بوون و زەرەرێکی زۆریش بەرمارکێت و دوکانەکانی ئەو ناوچەیە کەوتن لە ڕێگەی بەغدا و نزیک بەنزینخانەی عوقبە بن نافعش بە پشتبەستن بە زانیارییەکانی هێزەکانی ئاسایشی شارەکە هێزە ئەمنیەکان ئۆتۆمبیلێکی بۆم ڕێژکراویان پوچەڵ کردەوە دوای ئەنجامدانی دوو تەقینەوەی تیرۆریستی ئەمڕۆ لە شاری کەرکووک لە دوای زانیاریەکی وردی خۆمان و متابعەی و بەدواداچوونی خۆمان بۆ بوونی سەیارەیەکی سێیەم لە جۆری ڤۆڵگای سپی لە ناو شاری کەرکووک کە بە نیازی ئەنجامدانی تەقینەوەی و تەقینەوەیەکە لە ناو شاری کەرکووک ئەوە بوو بە پاڵپشت بە زانیاریەکانی ئێمە توانیمان سەیارەکە لە ڕێگای بەغدا لە نزیک مرکز شورتەی مقداد دانرابوو بۆ تەقینەوە توانیمان زەبتی بکەین و هەر زوو بەڕێوەبەری پۆلیسی کەرکووکمان لێ ئاگادار کردەوە و شارەزای متەفەزی زیاد هاتن توانیان سیارەکە پوچەڵ بکەنەوە خۆشبەختانە نەهێڵرا ئەو سیارە بتەقێندرێتەوە لە شاری کەرکووک و دوێتە هۆی کارەساتێکی تر لە گەڕەکی واستی شاری کەرکووکیش بۆمبێکی چەندراو بە دەورێکی فەوجی سێی پۆلیسی ئامادە تەقییەوە و بووە هۆی بریندربوونی دوو پۆلیس هەڵکەوت ئازیز کەناڵی ئاسمانی کەرکووک لە ئەنجامی تەقینەوەی دوو ئۆتۆمبیلی بۆم ڕێژکراو لە پرسەیەکدا لە ناوچەی سەدری شاری بەغداد 272 شەهید و برینداری لێکەوتەوە لەوبارەیەوە سەرچاوەیەکی ئەمنی لە پۆلیسی بەغداد ڕایگەیاند لە نێو پرسەیەکدا